هێزەکانی ئۆپراسیۆنی دەستگای ئاسایشی هەرێم لە دەروازەی نێودەوڵەتی پەروێزخان جێگیرکران. جێگیرکردنی ئەو هێزە بە فەرمانی جێگری سەرۆکی حکوومەتە و سەرپەرشتیاری ئیداریی گەرمیانیش دەڵێت هێزەکە تا کاتێکی نادیار دەمێننەوە. ئەم ئۆپراسیۆنە بێگومان بەردەوامە بێت تاو کاتەی دەروازە سنووریەکان بە تەواوەتی کۆنتترۆڵ دەکرێ و هەموو لایەک دڵنیا بوویەوە لە قاچاق نامێنە لە دەروازەکانە و دەروازەکان بە شێوەیەکی ئاسایی و یاسایی کارەکانی خۆیان کرد. بێگومان ئەو کاتە ڕەنگە قۆناغەکە بگۆڕێ بۆ شێوازێکی تر و ئەم هێزە تەواجدیان دەبێت لە سنووری پارێزگاکان وە لە سنووری ئەوی دارانی کە مەرزیان لێیە بۆ ئەوەی لە هەر کاتێکدا پێویست بوو ئەم هێزە بێگومان ئەو جراتانی کە پێویستە دەیکات. ئیدارەی دەروازەی نێودەوڵەتی پەروێزخان پشتیوانی خۆیان بۆ جێگیرکردنی هێزی تایبەتی دەستگای ئاسایشی هەرێم دووپات کردەوە و ڕایان گەیان پێکەوە هەماهەنگ دەبن بۆ ڕوبەڕووبوونەوەی هەموو کارێکی نایاسایی. ئەمە بە تەبیعەتی حاڵ هەماهەنگە بن چونکە ئەمە بڕیاری سەروی خۆمانە، بڕیاری جێگری سەرۆکی حکوومەتە. ئێمە لەم ناجیهەتێکی جێبەجەکاری هاتنی هێز بۆ دەروازەکە ئەم هێزە ئێمە بە پاڵپشتی بۆ خۆمان دەیزانین و سپاس ژیانەکەین ئەمش بۆی ئەو شتانە بڕوێتەوە کە ئەو دەنگانە هەیە لەسەر ئەو مرزانە و ئەو حملەیانە کە هەیە لەسەر دوازە بەمەیشە نمێنێت. ئێمە هەماهنگیانە بین و ئەرکی ئەم هێزەیشە ئەرکێکی چاودێریکردنە، چاودێریکردنی ڕێکارە گومرەکان و ئیشەکاری گومرەکیە لە ناو دەروازەکە. ئێمە وەکو دەوازە ئێستا خۆتان نەزان لە کۆبوون بووین لەگەڵیانە تەواوی سرجم سێکتەرەکانی دەوازەکەمان پاڵپشتی خۆمانمان دەربڕیە بۆ ئەم هێزە. دابینکردنی کەشێکی ئارام بۆ ڕوبەڕبوونەوەی گەندەڵی و کاری نایاسایی کاریگەری ڕاستە و خۆی لە سەر جوڵەی بازرگانی دەبێت و ئامانجی جێگیرکردنی ئەو هێزەش بۆ ئەوەیە لە پاڵارامی و ئاسایش ڕێگیری لە کاری نایاسایی بکرێت و کۆتایی بەو گلەی و گازندانەش بێت کە لە ڕابردوودا لە سەر خاڵە سنووریەکان هەبوون. شاخوان محەممەد، کورسات نیوز، پەروێزخان.